گۆشتفرۆش و نانەواخانەکان وەک دەڵێن بەرناکەوێت. یەکەم هەینی دوای مانگی ڕەمەزانی پیرۆزە و وەرزی بەهارە، خێزانەکان بۆ بەسەربردنی کاتێکی خۆش ڕوویان لە ناوچە گەشتیارییەکان کردووە. وەڵایی هاتووین ئەوە کەواب لێ دێن و جەوەکەی خۆشە خوا نەیبڕێ الحمدلله زۆر خۆشە ئەم بارانە خۆشتری کرد ئەرە وەڵا بارانەکە الحمد وەڵا عایلەی خۆمان و ماڵی خەزورم کەبابەکەین و گۆشتمان هێناوە خوا نەیبڕێ خۆش معاشە ئێمە خۆمان معاشخۆرین خوا نەیبڕێ ئەرە وەڵا وەزع زۆر باش. ئیتر ماڵ دایکم ئەوان پێش نیوەڕۆ هاتن ئێمەش دوای نەوە وتیان با بڕۆین جەوێ بگۆڕین بۆنەی بۆنەی ئەوەی خوانێ بڕی معاشێکیان دا و وەڵا لەخوا بە زیادە زۆر جەوێکی باشە جەوێکی باشە الحمدلله خوا بارانە ڕەحمەتەکەی بۆ باران دین و الحمدلله جەژنەکە بوو بە دوو جەژن معاش و شتیان دا بە خەڵک پێی خۆش بوو. هاوڵاتیان دڵخۆشن بەوەی ڕەمەزانێکی پڕ خواپەرستی و جەژنێکی پڕ لە شادی و ئاسوودەیان بەڕێکرد، بۆ ئاسوودەیی دەروون و بینینی دیمەنەکانی سروشتیش لە سەیرانگاکان ڕۆژێکی تایبەتیان بەسەر برد. وەڵایی تەواو ڕۆژەکە زۆر جیاواز بوو هەم جەژن بوو هەم یعنی بۆ گەشت و سەفرە و شت بەهار بوو زۆر خۆش بوو مناڵەکان زۆریان پێخۆش بوو تراتینە دەرەوە و دوو معاشیش درابوو ئەمە شتێکی جیاواز بوو. لەلایەن حکومەتەوە سوپرایزی بۆکمان بۆ کرابوو ئێمەش کردمان بە سەیران و گەشت. جەژنی ئەمساڵ هاوڵاتیان دڵخۆش و شادومانن کە مووچەخۆران دوو مووچەیان وەرگرتووە و گیرفانیان بەتاڵ نییە، هەر بۆیە بە دڵێکی ئاسوودەترەوە لەگەڵ خێزان و کەسوکاریان چوونەتە گەشت و سەیران و بۆ ڕۆژێکیش بێت بەهار و جەژن و سروشتیان ئاوێتەی شادییەکانیان کردووە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەورامان.